او گنجانەی گەنجە چالاکوانانەی گەرمیانەکە کە ماوەی 8 ڕۆژە لە بەردەمی نووسینگەی پەرلەمانان ئێمە یادداشتێکمان ناراسی سەرۆکایەتی کردووە بە ڕێستەرۆکی پەرلەمان زیاد لە 40 کەس واژۆی لەسەر کردووە بانگشتی وەزیری ئاوەدانکردنەوە و داراییمان کردووە تێچووی ئەم ڕێگەوبانە کە بەرەو زستان دەڕۆین ساڵانە سەدان کەس ژیانی لە مەترسیدایە بۆیە مەفروزە ئەو یادداشتەیشی پێ بکرێ هەردوو وەزیری پەیوەندیدار بانگێش بکرێ ئەو 60 ملیارەی کە بڕیار دراوە تێچووەکەی زۆر نیە بۆ حکومەت امید دەکەین بە زووی جێبەجێ بکرێ زۆر سوپاس